سلاو هاوڕێیان ئەم کاتتان باش هیوادارم تەندروست باش بن خۆشحاڵم ئەم جارەش گەڕامە ولاتان ئەم وانەیەمان وانەیەکی نوێ نیە ئەم وانەیەمان پەیوەستە واتە هەر لەگەڵ وانەی نەهاوەندایە واتە لەگەڵ مەقامی نەهاوەندا باسی دوو مەقامەکەی مەقامی نەوا لەگەڵ خەنەباد لە سەرەتا لە مەقامی نەهاوەندا بۆیە پێم باش و بەتەنیا باسی نەهاوەند کەم چونکە نەهاوەند مەقامێکە هەم گۆرانی شاد هەم گۆرانی خاوی لەسەرە حەزم کرد بە جیا ئەم مەقامەتان بۆ ڕوونکەمەوە بەڵام ئەمەی کە ئیسە باسیەکەم دوو مەقامیکە هەیە بەرگەی نەهاوەندیان تێیە وەکو نەوا وەکو خەنەباد دوو مەقام ئەم مەقامە زیاتر لە منتیقەی گەرمیان زۆر بەکارێت تۆ میوەی ناوەکەی بزانی نەوا چییە و خەنەباد چییە ئەو دوو مەقامە چونکە ئێمە لە بواری ئیشەکەی خۆمان ئەوەنی من جۆم لێ بووە زۆر باس ناکرێن ئەم مەقامان بەڵام من حەزەکەم ئێستا لە سەکی بۆر دەکا ئێمە لە نەهاوەندا باسی ڕوبەعمان نەکردووە بەڵام بۆ نمونە لە خەنەبادا تیایەتی کەواتە تۆ بێ ئەمە فێربی بزانی چۆن هەردووچیان ئاس بەکرێ و بەرگەی نەهاوەندەکەی چۆنە بزانی بەچی ئەبێ بە نەهاوەند نزیکە نزیکە لە ئەسا چۆن ئەڵێ مەقامی قەتار بەرگەی حیجازی هەیە ئەمەش بە هەمان شێوە نەوا خەنەباد بەرگەی نەهاوەندیان هەیە ئێستا لە سەکی بۆردەکە هەمویتان بۆ ڕوونەکەمەوە هیوادارم سوودی لێبینم بۆیە بە وانەیەکی نوێی دانانم ئەمە بڵێم وانەیەکە تایبەت بێ بەڵام حەزەکەم ڕوونکردنەوە بم لەسەر ئەو دوو مەقامە بەیەکەوە چۆن بەرگەی نەهاوەندیان تیایە هیوادارم سوودی لێبینم دووبارە سڵاو هاوڕێیان وەکو پێشتر ئاماژەم پێیە لەم وانەیە ئەمە وانەیەکی تایبەتە لەم وانەیە باس لە دوو مەقامەکەین مەقامی خەنەباد لەگەڵ مەقامی نەوا ئەم مەقامە زیاتری دەڤەری کەرکووکە لە منتیقەی گەرمیان و زۆر ئەوترێ لێرە ئەوەنەی جۆم لێ بووە بە نەهاوەند ناوی ئەهێنن گۆرانی لەسەر ئەڵێن بەڵام ئەڵێن مەقامی نەهاوەند بەڵام ئەمە بەرگەیەکە لە نەهاوەند بۆیە بزانی لەبەرەوەی جیاوازی هەیە لە مەقامەیە سی ببوورە فادێس تا فا کار فاکە و فا دێزەکە و ڕوبعە واتە جیاوازە لەگەڵ ئەوەی ترە هەم تۆنەکانی جیاوازە هەم ئۆکتافی ئەچیتە سەرەوە بەرز بوونەوەی هەیە واتە لەگەڵ نەهاوەندا جیاوازە ڕاستە گۆرانی یەکتریان بۆ ئەبێت مشکلە نیە چونکە نەواش هەر نزیکە لەوەوە بەڵام ئیستە من جیایەکەمەوە سەرەتا باس لە مەقامی خەنەبادەکەم مەقامی خەنەباد تۆنەکانی وەکو تۆنی نەهاوەند وایە لا سی لۆ ڕێ بە هەمان شێوە بەڵام لە خوارەوە سۆڵمان هەیە ئێمە لە نەهاوەندا باسی سۆڵ دێسمان کردەوە لە ما سۆڵ هێ و فا کارە فا دێس واتە فا ڕوبعە ناقص پەنجایە ئێستا من شێوازی کە ئەمیش بە سێ پەردە ئاسفی یەکەم واتە سەرەتا لا دوای می و لە پاشان ئەچێتە ئۆکتافی سەرەوە لای سەرەوە ئێستا ئاسفی یەکەم بۆتان بە هەمان شێوە باگراوندی بۆ دانێ
کوردستان هیوادارم لیتێگەش بێتن لە جیاوازیەکەی کە گۆرانی شەیە لە دوای ئەمە عەزفیەکەم لەسەری وەڵام هیوادارم لە جیاوازیەکەی تێگەیشت بن ڕاستە بەرگەی نەهاوەندی تایە بەڵام لە نەهاوەندا باسی ئەم شتانە نەکراوە باشە زانا چۆن ئەم ئۆکتافە ئەچێتە ئۆکتافی دووەمەوە واتە ئەوێشی بەرەکەوێ لە کاتی گەڕانوێ ئەم ئەم فاکارە فادێزە نامێنێ واتە زیاتری ئەم کە گۆرانیەکانی لەسەرە سۆڵ بەکارێت زیاتری گۆرانیەکە ئەو گۆرانیانی کە لەسەرێتی تەنیا سۆڵ بەڵام ئەوەی کە مهمە زانینی مەقامەکەیە ئەو فادێزە ئەکێ بەڕووبە ناقص پەنجایە و بەردەی یەکەمی لەسەر لا ئەمێنێتەوە ئەم سولەمە ئەبێ لە بەرکەی ئەمە بۆ دەستپێکی مەقامەکەیە ئەمە لەسەر لە ئامێنێتەوە دوای ئەوە ئەچێتە می دوای ئەوە ئەمە تۆنەکانێتی و ڕوبعەکانێتی و باگراوندەکەی جنا گۆرانی نەهاوەندیش بۆ نمونە گۆرانی هونەرمەند ئەحمەد شەماڵ هەیە ئەمانە هەیە زۆر گۆرانی کە هەیە لەسەری یا بڵێن تۆ بەڵێنم پێ بدە مەسە ئەم گۆرانیانە ئەگەر بیشڵێ لەگەڵیات هیچ نەشازێکی تەنێ بەڵام مەقامی خەنەباد ئەبەم شێوەیە بەڵێ خۆشەویستان ئێستاش لەم بگەیە باس لە مەقامی نەوا ئەکەین بزانین جیاوازەکەی چییە لەگەڵ خەنەباد و هەروەها لەگەڵ نەهاوەندا ئێستا وەکو تۆنەکان هەمان شێوەیە بەڵام لە نەوایە کە ئەمە ڕاستە هەر سێکیان پەیوەستن بە نەهاوەند یعنی نەهاوەند زاڵە بەسەریانە باشە با بڵێن خەنەباد بڕگەیەکی نەهاوەندی تایە بەڵام ئەو بوو پەردەی دووەمی چووەمی و پەردەی سێمی ئۆکتافی چۆ سەر ئۆکتافی دووەم بەڵام لە نەوایە لە ئۆکتافی سەرەوەی بڵێن لە بەشی سەرەوەی بڕگەیەکی حیجاز وەرەگرێ ئەمە جیاوازیەکەیەتی تەنیا ئەلەو کاتا تۆ پێویستە بە ڕوبعەکە نامێنێ ئەو کاتا ئەمە جیاوازیەکەتی ناوەکو تۆنەکان وەکو بەس تەنیا لە خەنەباد کە باسمان کەوتمان لا سی دۆ ڕێ می فادێزەکەمان اینجا سۆڵ و لاوتمان ئەچێتە ئۆکتافی سەرەوە بەڵام ئەم لە چوونە سەرەوەیەکەیە یەک بەرگەی حیجاز وەرەگرێ واتە شێوازێکی حیجاز وەرەگرێ لەسەرەوە سەرەوەی بەرزبوونەوەکەی ئەبێ بە حیجاز ئەجینا بە هەمان شێوەیە بە هەمان شێوەی مەقامی خەنەبادە بەڵام تۆ ئەوەیە کە جیاوازیەکەی ئیسە ئەسفیەکەی Thank you.
خوش بیستن یوادارم بوی ام دو مقامم لیک و نزیکر با وانه ایکی پریوات باسم کرد لبر اوی ام دو مقامه یعنی زور نزیکن لیک و همان برگی نهاوان دیانتی های تنیا پیویسی بر رون کردنوی که بوی اگر بو نمونه اما ناکوی تسا گورانی بیشکه اگر بو نمونه ادایشی حجازی بکاری نه لطوانکانی سر و او بزانه ام مقامه و تا اکوی تسر گورانی بیشه که کسوان ایلت تو هستی پیه که اگر بو شوازه ووتی به شوازی حجازه که ووتی اوا بی بناوا بله خوشویستان لکوتایی دا هیوادارم سوتان ده هر دو مقامه که بینی بی مقامی نوا لگل مقامی خەنەباد هیوادارم سوتان لی بینی بیو او زانیاری که من هم بو هیوادارم بباشی پیم گانه بیتن ولام اوی که اکویت سر ایو جا کردنوی هر دو مقامه که وکو پیام بودن اما جان پیان ما ام دو مقامه زو نزیکن لیکو برگی نهاوان دیان هی اگه برز بو نوکی حجاز بو او بزانه ابی بنوا و اگه خەنەباد بو او اکتافی اچیت سر و او برز بو نو تیجی هی ابی بزانی فادی زکا بر روحی بکاریت او اکویت و سر گورانی بیشکه هیوادارم بتوانم بباشی لی تیبگن و لی حجاب کنوانه با ام مقامانه بزانه نهاوند چیه و نوا چیه چکا چند گورانی چی سریع هیه لسری خلق به نهاوند دیله ولام نهاوند نیه او نواه یان خەنەباده و ایستش چند گورانی اک اسبکین ایشالله سودی لیبین و کاتی چی خوش بو ایو